هەمووی عەمەلیاتەکە و هەموو چالاکیەکەی دوژمن، کە من لێرە دەبێ بڵێم دوژمن چونکە ئیتر ئەمە هێزێکی کوردی نیە کە شەڕی هێزێکی دیکەی کوردی کردبێت، ئەمە ئیتر تەواو تەواو پیلان و پلانەکانی داگیرکەرێک بەڕێوە دەبا، بۆیە ئەم حەڕەکەتانە و چەندین حەڕەکەتی دیکە لە چەند ساڵی ڕابردوودا ئەوەمان پێ دەڵێ کە بەداخەوە هێزێکی گەورەی کوردی، هێزێکی کۆنی کوردی کە ناوی حیزبی بارزانییە یا بڵێین پارتی یا بڵێین حیزبی بارزانی یا ئەو بنەماڵەیە کەوتوونە داوی داگیرکەری کورد و ئەجەندای داگیرکەری کورد بەڕێوە و ئیتر ڕۆڵی عەمیلیان هەیە، ڕۆڵی ئەیجەنتیان هەیە ئەوانە بۆ لەناوبردنی ڕۆڵەکانی خەڵکی کورد، بۆ لەناوبردنی نە تەنیا ڕۆڵەی کورد، بەڵکو بۆ لەناوبردنی هەموو حەڕەکەی کورد. هیچ سوودێکی ناگەیەنێ، زەرەرێکی زۆرە، ئەتۆ ساڵیانی ساڵ دەوڵەتی بەعس شەڕی تۆی کردووە لە باشووری کوردستان، ساڵیانی ساڵ دەوڵەتی ئێران شەڕی کوردی ئێرانی کردووە، هیچ سوودێکی نەگەیاندووە بە غەیرەز وەی کە بەڵێ سوود بە خۆی دەگەیەنێ، سوود بە قەزیەی کورد ناگەیەنێ، سوود بە خۆی دەگەیەنێ کە کوردی پێ دوژمنە. ئەو کەسەی کە یارمەتی ئەم تاکتیکە، ئەم حەڕەکەتە دەکا، جا کورد بێت، فارس بێ، عەجەم بێت، هەر تورک بێت، ئەمە بەشێکە لە داگیرکەر، جا با کوردیش بێت، جا با بارزانیش بێت، ئەمە شاخ و باڵی نییە، شەرت نییە دوژمنی تۆ تەنیا تەنیا دەوڵەتانی داگیرکەر یا نەتەوەی فارس و تورک و عەڕەب بێ، نا، دەکرێ دەکرێت بەشێک لە کوردیش بووبێتە بەشێک لە ئەجەندای داگیرکەر، بۆچی؟ بۆ بەرژەوەندیەکی سوک، بۆ بەرژەوەندیەکی زۆر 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 بە قەولی کابرای دەڵێ ئینگلیسی دەڵێ cheap، ئەمە ئەوەندە هەرزانن، ئەوەندە cheap ن، ئەوەندە cheap ن کە بۆ ئەوەی کە بەرژەوەندیەکی تەسکی بنەماڵەیی تەسکی ماڵی وەدەستیان کەوێ فەقەت و فەقەتیش بۆ دۆلار و کیرفانە هیچی دیکە نیە. با ئەوە زۆر چاک لە کۆمەڵانی خەڵکی کوردستان ئاشکرا بێت ئەوەی کە هێزێکی کوردی یارمەتی دەوڵەتێکی داگیرکەر دەکا بۆ لێدانی کچەکانی خۆی، براکانی خۆی، کوڕەکانی خۆی لە پارچەیەکی تری کوردستان یا لە عەینی پارچە، ئەوە دڵنیابن، دڵنیابن مافیان بەسەر کوردایەتیەوە نیە، مافیان بەسەر کوردبوونەوە نیە، ئەوانە تازە بوون بەشێک لە جەستەی دەوڵەتێکی دوژمنێکی داگیرکەر، جا ئەو دەوڵەتە ڕەنگە تورکیا بێت، ئەو دەوڵەتە ڕەنگە ئێران بێت، ئەو دەوڵەتە ڕەنگە دەوڵەتێکی وەکو ئێراق و قەدیم بێت. ئەجندای پارتی نیە ئەوە، هیچی ئەجندای پارتی نیە، پارتی ئەوە ناکا، پارتی وەکو مەسەلەن تۆ مەتعەمێکت هەیە، تە 12 کرێکارت هەیە، تۆ خاوەنی مەتعەمەکەی، خاوەنی مەعمەلەکەی، کرێکارەکان تۆ پێیان دەڵێی وا بکە وا بکە ئەویش وا دەکا. کاکە ئەگۆ دەڵێی بەس بەس دەوە دەستەڵەنگەم پارتی بۆ وا دەکا. پارتی بەشێکە لە ئەجندای دەوڵەتێکی گەورەی داگیرکەری کوردستان. ئەو ناتوانێ لە دەستوور و لە فەرمانی ئاغاکەی خۆی دەرچێ. کە ئەوانە هەرگیزاو هەرگیز لەوەتی هەن هەر کە دروست بوون ئەجێندای کوردیان بە بەڕێوە نەبردووە. قەت لە ڕیزی کارنامەی کوردیدا نەبوون. ئەوانە هەمیشە و دایم لە ڕیزی کارنامە و ئەجێندای دەوڵەتانی داگیرکەردا بوون. کاکە تۆ بخۆ ئێستا هەر ئەوە نییە. تۆ بزانە لە ساڵانی 60 هەر ئەو حیزبی بارزانییە ئەجێندای دەوڵەتی شاهنشایی ئێرانی بەکار بەڕێوە دەبرد. بۆ؟ چونکە لە مەیتەکەش دەترسێن. چونکە لەوە دەترسێن کە مەیتەکە دووبارە بچێتە ناو خەڵک قەزیەیەک دروست کاتەوە، دووبارە بچێتە ناو خەڵک، خەڵک هەستێتەوە، خەڵک ئاگر بیگرێ، عەتەش بیگرێ، عەتف بیگرێ کاتێک دەبینێ کە مەیتەکان شێواندراون. زۆر جاران لەبەر ئەوە بۆی کە خەڵک نەجووڵێنن مەیتەکان نادەن و دەیشێوێنن، زۆر جارانیش لەبەرئەوەی کە ئەوەندە فاشیستانە، ئەوەندە بێڕەحمانە مەیتەکانیان شێواندووە، لە ڕوویان هەڵنایە مەیتەکان بدەنەوە. دەڵێن نوخبە و ڕۆشنبیر. ئێمەین کە دەبێ ئەوانە بایکۆت کەین. ئێمەین کە دەبێ بێینە دەرێ بڵێین کاکە ئەتۆ بۆ بۆ کەمین بۆ گری لای پارچەیەکی تری کوردستان دادەنێی؟ دوو پارچەی تری کوردستان دووشیان خەڵکی ڕۆژاوا بوون. بۆ ئەتۆ ئەتۆ بۆ کەمینیان بۆ دادەنێی؟ ئەتۆ بۆ ناهێڵی بەوێدا بڕۆن بە شەو ڕۆیشتوون وەکوو ئێمە چۆن لە زەمانی سەدامدا بە شەو بە شاخە توورە ڕێگایەکدا دەڕۆیشتین کەمینیان بۆ دادەنێین. ئێوە بۆ وا دەکەن؟ ئێوە چ فەرقتان هەیە لەگەڵ دوژمنی داگیرکەرێکی وەکو بەعسی زەمانی ساڵانی 80 یا تورکەکانی ئەو دەوڵەتی تورکیەی ئەوڕۆکانە؟ چۆن ئێوە کەمین بۆ ڕۆڵەکانی کورد دادەنێن؟